بسم اللە الرحمن الرحیم ان الحمد لله نحمده ونستعینه ونستغفره ونستهدیه ونعوذ بالله من شرور انفسنا وسیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي خوشکانی ئازیز سڵاو بەرەکەت و ڕەحمەتی زاتی پەروەردگارتان لێ بێت داواکارم خوای میهرەبان لە گوناهی گشت لایەکمان خۆش ببێت ئەو چەند سات و کاتەی کە لە دونیای ئەمانەت و کاتی و فانی و غەریبیدا ماومانە خوای باڵادەست پاکمان بکاتەوە و کردار و خووڕەوشتێکمان پێ ببەخشێت ببێتە مایەی ڕەزامەندی خۆی لێمان ان شاء اللە. خوای گەورە پاداشتی ئەرک و ماندووبوونی جەنابتان و مامۆستا خۆبەخشەکان بداتەوە بۆ بەڕێوەچوونی ئەم مەداریسە شەرعیە. مەعلومی جەنابتانە طالب العلم خۆشەویستی زاتی پەروەردگارە و ئێوەش ئەو ئەهلەن کە حوتەکانی ناو دەریا و درەختەکانیش نزای خەیرتان بۆ دەکەن کە ئێوە طالب العلمن کە تێکۆشەرن بۆ بەدەستهێنانی عیلم و زانست و زانیاری کە پێش من جەنابی مامۆستا ئیشارەی پێدا ئەوانەی کە ئەهلی عیلمن حامیلی قورئانن حامیلی عیلمن و گەیەنەری عیلمن و هەڵگری عیلمن پلە و پایان لای زاتی پەروەردگار زۆر ان شاء اللە بەرزە و پیرۆزە بە تایبەتی ئەوانەی کە ئەم علومە شەرعیانە دەخوێنن و لە ناویشیاندا پێش هەر هەموویان قورئانی پیرۆز تەکمیلەی عیلمەکانی ترەکە، خوای رب العالمین تاجی زێڕ و سەروەری و سەربڵندی و ئیحترام و لێخۆشبوون پێشکەش بە ئەوانە ئەکا کە ئەهلی قورئانن و گەیەنەری قورئانن و سەرخەرانی قورئانن. ئەو علومە شەرعیەی ئێوە ئێستا دەیخوێنن هەڵێنجراوی کیتاب و سوننەیە و جێگەی خۆشحاڵی و خۆشبەختیە. هەر عیلمێک ئینسان بەدەستی بێنێ خزمەتی بەشەریەت و ئینسانیەتی پێ بکا سوود بە خەڵکی سەر زەوی و وە سوودی هەبێ بۆ دواڕۆژی ان شاء اللە سوودمەندە و بە ئیزنی خوا سەرکەوتووە سەربڵندە بۆیە لە ڕۆژی قیامەتدا خوای گەورە تاجێک دەکاتە سەرتان نە بیرتان لێ کردۆتەوە و نە بە چاوت بینیوتانە و نە بە خەیاڵتانا هاتووە کەوا گەورەترین دەستکەوتە بۆ بەشەریەت بۆ مرۆڤایەتی بۆ ئینسان بۆ ئوممەتی محمد المصطفی بۆ باوەڕداران. خوای گەورە دامەزراوتان کا پایەدارتان کا لەسەر بەدەستهێنانی ئەو عیلم و زانست و زانیاریە وە عیلم ئەگەر وەرت گرت و نەتگەیاند وە کارت پێ نەکرد بەڕاستی ئەو عیلمە ئەپۆنگێ بۆگەن ئەکا تەئسیری تەئسیر و کاریگەری نابێت عیلمێک کە فێر بووی کە مومارەسەی نەکەی کە کاری پێ نەکەی کە نەیڵێیتەوە کە خەڵکی دوای خۆت سوودت لێ نەبینێ هیچ ئیستیفادە و سوودێکی نابێ بۆ تۆی ئەهلی عیلم ان شاءاللە ئێوە ئەو ئەهلەن کە بە هەستی بەرپرسیارانەوە هەوڵی ئەوە ئەدەن کە بە ئەندازەی ئەلیفێک فێر ببن بیگەیەنن بە کەسانی بەرامبەرتان خوای گەورە یار و یاوەرتان بێ ان شاءاللە. بابەتەکەی من لەسەر داواکاری مامۆستا مامۆستایانی بەڕێز و خۆشەویست بۆ ئێوەی ئازیز پارێزگاری لە خێزانە و گرنگیدان بە خێزانە تەبعەن ئێوە کە دەڵێم ئەهلی عیلمن یەکێک لەو لەو چۆنەڵی فەقەرانەی کە مەفروزە ئێمە شارەزا بین و بیزانین و بەرچاوڕوون بین بزانین ئایا ئێمە لە کوێی چۆنەڵی ئەو هەستی بەرپرسیارێتەداین کە کە لە گەردنمانە، لەو بەرپرسیارێتەداین کە ڕووبەڕوومان بۆتەوە، لە کوێی دایکایەتیدان، لە کوێی باوکایەتیداین، لە کوێی خوشکی گەورەین، لە ئه لەو مەسئولیەتەی کە ڕۆڵی خوشکی گەورە ببینین، ڕۆڵی برای گەورە ببینین، ڕۆڵی ئاشتەوایی ببینین، ڕۆڵی هاوسەنگی ببینین، ڕۆڵی ئەوە ببینین کە چۆنەڵی خێزانەکان لە دەوری یەکتری کۆ بکەینەوە و چۆنەڵی بە جۆرێک لە جۆرەکان مەحەبەت و خۆشەویستی دەستەبەر ببێ. یەکێک لەو حەو کۆمەڵەی کە لە ژێر باڵ و ڕەحمەتی عەرشی خوادا حەشر دەکرێ، بۆ نموونە پاشایەکی دادگەرە یا کەسێک کە پاشا تەنها ئەوە نییە ڕەئیسی وڵات بێ، پاشا دایکێک پاشایە، باوکێک پاشایە، خوشکە گەورەیەک کە ئەوانەی خوار خۆیەوە لێی فێر دەبن و مەعریفەیان فێر دەکا، سلوکی جوانیان فێر دەکا، مامەڵەی جوانیان فێر دەکا، پاشایەتییە و دادگەرییە، ئایا تۆ ئەو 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 حاڵەتەت دەستەبەر کردووە کە تۆ پاشایەکی دادگەر بی، خوشکە گەورەیەکی دادگەر بی، دایکێکی دادگەر بی، باوکێکی دادگەر بی، برایەکی دادگەر بی، هاوسەنگی لە خێزاندا بپارێزی، بۆ ئەوەی ئێمە ئینشاڵڵا ناومان لەگەڵ حەو کۆمەڵەکەی ژێر عەرشی خوا. تۆمار بکرێ و بنووسرێ ئەبێ ئافرەتانێک کە من ڕوو بۆ لە ئێوەی ئازیز و خۆشەویست دەکەم کە ئەهلی عیلمن ئێوەش ئافرەتانن ئافرەتانێکی دادگەر بین لە کوێ ئێمە بتوانین ڕۆڵ ببینین لە فەرمانگەکەت دادگەری بچەسپێنە و بتوانە ئینشاڵا ڕۆڵ و پێگەی خۆت دیار بێ لە خێزاندا بە هەمان شێوە لە گەڕەکدا بە هەمان شێوە لە لە ناو خزم و کەسوکاردا بە هەمان شێوە ئەتوانی تۆ کەسێکی بە تەئسیر و کاریگەر بی و هاوسەنگی بپارێزی و چۆن ئەڵێی کەسێکی کارتێکەر بی نەک کارتێکراو لە ڕووی ئیجابیەوە بەردەوام عامیلی خەیر بی. خێزان گرنگترین بەڕاستی پێگەیە لە کۆمەڵگادا، خێزان جوانترین و پڕبەهاترین و بەنرخترینە کە تاکەکان و ئەندامانی خێزان لەژێر یەک سەقفتا کۆدەکاتەوە، بۆیە من هیچ کاتێک پێناسەیەک شک نابەم لە چاکی و پاکی و گەورەیی خێزان، مەئوایەکی پڕ میهرەبانییە، ژیانی پێکەوەییە، لێکنەترازانە، لێکتێگەیشتنە، پڕ مەحەبەتە، پڕ خۆشەویستییە. هەمیشە سفرە و خوانێک کە خێزان لە دەوری یەکتر کۆبکاتەوە، مەلایکە دەوری ئەدەن. سفرە و خوانێک کە خێزانەکان بە مەحەبەت و خۆشەویستی و یادی خوا و ناوی خواوە دەست بە خوانی خوا بکەن، ئەوە ئەوە بێگومان مەلایکەتی خوا لەو لەو کۆڕ و مەجلیسانەدایە لەسەر ئەو سفرە و خوانەیە و خوا ئەو مەجلیسانەی خۆش دەوێ. بۆیە بەڕاستی مەسئولیەتی سەرشانی هەر یەکێک لە ئێمەیە کە خێزانەکان بپارێزین، ئەندامانی خێزانمان بپارێزین، ئەگەر ئەوەی سەرگەورەیە خوای پەروەردگار ڕۆڵی دایکایەتی پێداوە بێ ئەو دایکە بێ کە خوا لە قورئانا باسی دەکات، ئەو دایکە بێ کە پێغەمبەری سەروەرمان علیە الصلوە والسلام وێنای دەکا کە بەهەشت لە ژێر پێکانیایەتی، باوکیش دەبێ ئەو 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 سیفاتە قەوامەیەی هەبێ کە بتوانێ هاوسەنگی ڕابگرێ، هەست و سۆز و میهرەبانی بۆ خێزان و ماڵ و مناڵی هەبێ، نەفەقەیان بۆ دابین بکا، مەسکەنیان بۆ دابین کا، خەرجی و مەسرەفیان بۆ دابین بکا بە حەڵاڵی و ئەو پێداویستیانەی کە ماڵ و مناڵ هەیەتی باوک بە ئەوەی کە خوا سیفاتی قەوامە بوونی پێداوە کە دەبێ جێبەجێی بکا و هاوسەریش دەبێ تەواوکاری یەکتر بن لەگەڵ خێز دایک دایکیش ئەبێ تەواوکار بێ لەگەڵ هاوسەرەکەیدا لەگەڵ باوکیانا. ئەمە گرنگترینە خوشکانی ئازیز خێزان بزانین چیە و چەند کەس بە خێزان ئەژمارەکرێ و لە چیەوە سەر ئەڵەدا و ئێمە چۆن خێزانێکی تۆکمە دەستەبەر بکەین ئەوە گرنگترینە خوشکانی ئازیزی من خێزان بە پێی یاسا دوو کەس بە خێزان ئەژمارەکرێ خۆ ئەگەر بۆ نمونە جاری وایە ئەگەر بیگەڕێنیتەوە بۆ هەندێک حاڵەتی ئیداری، جاری وایە یەکێکیش لە ماڵێکدا هەر بە خێزان ئەژمارەک لە ڕووی کۆمەڵایەتیەوە، بەڵام دوو کەس، دوو خوشک بێ، دوو برا بێ، خوشک و برایەک بن یا چەند خوشک و برایەک بن لەگەڵ دایک و باوکا بە خێزان ئەژمارەکرێ. ئافەرین بۆ ئەو خێزانەی کە کۆکراون، کە تۆکمەن، کە درز لە نێوانیاندا نییە، کە ژینگەیەکی ئارام و ئاسوودە بۆ خۆیان دەستەبەر ئەکەن، کە دەستی بێگانە پێیان ناگا، کە ئەسڕاڕ و نەهێنی و قسوسیاتەکانیان ناچێتە دەرەوە، کە فریوی بێگانە ناخۆن، فریوی پلان و ئەو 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 چۆن ئەڵێی قسە بریق و باقانەی لە ڕۆژئاواوە دێن ئەیانەوێ خێزانی کوردی ڕەسەن هەڵبوەشێننەوە، ئەوە ئێمە ئینشاڵا شانازی بەو جۆرە خێزانانەی خۆمانەوە دەکەین. تا ئێستا کولتوری کوردی ڕەسەن الحمدللە پارێزگاری و پارێزبەندی لە خێزانی خۆی کردووە بەتایبەتی ئێمەی ئیماندار کە الحمدللە ژیانمان ژیانێکی قورئانیە دەبێ کاردانەوەیەکی زۆر ئیجابی لەسەر حەیات و ژیانی ئێمەی خێزاندار دروست بکات پارێزگاری لە خێزانەکانمان بکەین خێزانەکانمان سەحب بکەین خێزانەکانمان بکڕینەوە خێزانەکانمان پارێزین بەتایبەتی ئێوەی ئافرەتان دەبێ ببنە درعێکی پۆڵایین بۆ خێزانەکانتان، بۆ هاوسەرەکانتان، بۆ کوڕەکانتان، بۆ کچەکانتان، بۆ خوشک و براکانتان، بۆ ئەوانەی کە لە دەوروبەرتانن. خۆی بناغەی خێزان لە چییەوە دەست پێ دەکات؟ چۆن خێزان پێک دەهێنی؟ ئامانجی تۆ لە خێزان پێک هێنان چییە؟ و چۆن خێزانێکی تۆکمە و پۆڵایین بۆ خۆت دەستەبەر دەکەی؟ یەکەم دەستپێک لە لە جێ بە دەستەبەرکردنی خێزانێکی ئارام، خێزانێکی ئاسوودە، خێزانێکی پارێزراو، خێزانێکی پڕ ئیمان، خێزانێکی سەلامەت، خێزانێکی پەروەردەکار، خێزانێکی ئەهلی عیلم، ئەوەیە کاتێک کە کچ و کوڕ هێشتا نەچوونەتە قۆناغی هاوسەرگیری، نەچوونە ژیان و کەژاوەی هاوسەرگیرییەوە دەبێ بزانن کوڕەکە چ ئافرەتێک هەڵدەبژێرێ و دەیکاتە دایکی مناڵەکانی، کچەکەش چ پیاوێک و کوڕێک هەڵدەبژێرێ بیکاتە باوکی مناڵەکانی، ئا بەو شێوەیە ژیان پڕ خەیر و بەرەکەت دەبێ لەبەرئەوەی ئامانجگەلێکیان هەیە، ئامانجی پیرۆزیان هەیە کە بۆ نموونە دایک و باوکێکی ڕەسەن بۆ دەستەبەرکردنی کۆمەڵێک مناڵی ساڵح بۆ پێشکەشکردنی بە کۆمەڵگا. ئەوە گرنگترین خاڵی ئێمەیە و وشیارکردنی ئافرەتان کە پشکی شێر بەر خودی دایک بەر خودی ئافرەت دەکەوێ مەفروزە وشیار بێ ڕۆشنبیر بێ خۆی دەوڵەمەند بکا وەعیەتێکی باشی هەبێ پڕ عیلم بێ ئاستی سەقافی لە ڕووی دایکایەتی لە ڕووی خێزانداری لە ڕووی چۆنەڵێ خوشکە گەورایەتی لە هەر ڕووێکەوە هەرێکێکتان بۆ نمونە هەتان ئێستا نەچۆتە قۆناغی هاوسەرگیریەوە خوشکە و ڕۆڵی خوشکی گەورە دەبینێ ڕۆڵی ئەهلی عیلم دەبینێ ڕۆڵی پەروەردەکردن ئەبینێ ڕۆڵی ئاشتەوایی دەبینێ ڕۆژی ڕۆڵی کاریگەری ئیجابی دەبینێ لە خێزاندا ئەوە ان شاء اللە گەورەترین دەستکەوتە کە ئێمە الحمدللە هەم بە ئیمان ئاودراوین باگڕاوەندێکی ئیمانی و ئەخلاقیمان هەیە بەو ئیمانەوە مامەڵە دەکەین کە کردەوە تەواوکاری هەرچی سلوک و مامەڵەی ئێمەیە کاتێک کە تۆ ڕەوشت و ئاکارێکی جوانت لە ناو خێزاندا دەستەبەر کرد ئۆتۆماتیکی ئەو ڕەوشت و ئاکارە جوانە شۆڕ دەبێتەوە بۆ مناڵەکانت و پاشان بۆ کۆمەڵگا. بۆیە ئێمە دەبێ زۆر بە هەستی بەرپرسیارانەوە مامەڵە لەگەڵ ئەو واقیعە بکەین کە ڕۆژ بە ڕۆژ، سەردەم بە سەردەم، جیل بە جیل گۆڕانکاری بەسەردا دێ. پێدەچێ لە سەردەمی ئێمەدا کاتێک لە سەردەمی لاویدا بووین، لە سەردەمی گەنجی و تازە پێگەیشتنا بین، عەسڕ و سەردەمێک هەبووبێ لەگەڵ ئێستادا جیاوازی هەبێ. پێدەچێ سەردەمی پێش ئێمە هی دایکانمان جیاوازتر بووبێ، هی داپیرانمان جیاوازتر بووبێ، هی نەوەکانمان، هی کچەکانمان پێچێ تۆزێک ئەهوەنتر بێ، هی نەوەکانمان قورستر ئەبێ. کەواتە عەسڕ و سەردەم بۆیە فتوا بە پێی مەکان و پێی زەمان گۆڕانکاری بەسەرا دێ. دیارە حاجە و پێداویستیەکانی ئەو زەمانە یا ئەو مەکانە زیاد دەکا، لەگەڵ ئەوەشدا تەکلیف زیاد دەکا و بە هەمان شێوە مەفروزە فتواکانیش بە جۆرێک لە جۆرەکان ئەهلی عیلم ئەو جەخت لەسەر ئەو بابەتە بکەنەوانە و بە پێ ئەو مەکان و زەمانە کار بە فتواکانیش بکرێ. بۆ من لە فەردەمی لە سەردەمی داپیرانمانا تەنانەت لە سەردەمی لاوی ئێمەشدا بابەتی تەکنەلۆجیا تۆڕە کۆمەڵایەتیەکان ئاوا بەو شێوەیە بەربڵاو نەبوو. ئێستا کە بە شێوەیەکی بەربڵاو ڕوو لە تاک بە تاکی خێزانەکانمانەکە فەرد ئێستا مناڵەکان هێشتا نەگەیشتوونەتە دووساڵ هەر لە یەک ساڵیدا فێری ئەم بابەتە ئەلەکترۆنیانە ئەبن بۆیە بەڕاستی فیتنەیەکی زۆر ڕووی لە وڵاتمان کردووە بێجگە لە دەستی بێگانە بێجگە لە چاوی بێگانە بێجگە لەم ڕێکخراوە ژنانیانەی بە ناوی فیمینیستی و فێمینیزمی و ئازادی ڕەها و جیاکاری ڕەگەزی و هەر جارەو بە ناوێک و بە ناونیشانێک ڕوو لە وڵاتمان دەکەن ڕوو لە خێزانمان دەکەن ئەیانەوێ بە جۆرێک لە جۆرەکان خێزانی کوردی ڕەسەن، خێزانی ئیماندار، خێزانێک کە کۆکراوەیە بە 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 چۆن ئەڵێی بەرەکەت و نوور و ڕووناکی ئیسلام و قورئان ئەیانەوێ پەرتەوازەی بکەن، ئەیانەوێ بەربادی بکەن، ئەیانەوێ لێکی بترازێنن، ئەیانەوێ هەڵی بوەشێننەوە، ئەیانەوێ تاکەکان بەرەو داڕووخان و تیاچوون بەرن، بۆیە دەبێ ئێمە گرنگترین شت بۆ ئێمە دەبێ پارێزگاری کردنمانە لە خێزان تاوەکو ان شاءاللە ئەندامانی خێزانیش سەلامەت بن و کۆمەڵگاش بەرەو سەلامەتی بڕوا. لە وتاری ساڵی پاری سەرۆکی ئەمریکا زۆران زۆرمان لا سەیر بوو یەکێک لە خیتابەکانی و لە خاڵە سەرەکیەکانی وتاری ساڵانەی ئەوە بوو وتی ئێمە دەبێ هەوڵ بدەین خێزانەکان تۆکمە بکەین خێزان لە دەوری خۆمان کۆ بکەینەوە و زیاتر حقوق بۆ ئافرەتان بگێڕینەوە ئەمە ئەوە گەیەنێ ئافرەتانی ڕۆژئاوا لەگەڵ ئافرەتانی ئێرە فەرق و جیاوازیەکی زۆری هەیە. ئەوان بۆ نموونە کاتێک باسی ئازادی، باسی بۆ نموونە فیمینیستی، باسی جیاکاری ڕەگەزی، باسی هەندێک لەم بابەتە بریق و باقانە دەکەن هەر جارە و بە بەرگێک، هەر جارێک بە ناونیشانێک، هەر جارە و بە بە چۆن ئەڵێی دەستەواژەیەک ئەیانەوێ خێزانی ئێمە بەرەو داڕووخان و کرمۆڵ بوون و هەڵوەشانەوە بەرن، ئێمە دەبێ لەوە قەویتر بین، لەوێ ئەوە لەوە ئیداریتر بین، لەوە ڕاوەستاوتر بین، لەوە تۆکمەتر بین، لەوە پڕ عیلمتر بین، تەئسیر و کاریگەری سلبی لەسەر ئێمە جێ بهێڵن، نابێ ئێمە بە عیلممان، بە کردارمان، بە پەروەردەمان، بە مناڵی چاک و پاک و ساخمان وەڵامیان بدەینەوە. کاتێک جیاکاری ڕەگەزی بکات، بۆ نموونە. کاتێک تەکلیفێکی قورس لە پیاو دەکا ئەمە نەقس نییە بۆ منی ژن کاتێک جیهادی لەسەر پیاو واجب کردوو ئەمە باڵانسە بۆ من من ئەپارێزی وەکو دایکێک موڕەبی ماڵەکەم بم خێزانەکەم بم مناڵەکەم بم مناڵەکانم بم پارێزگاری لە مناڵەکەم کەم ئەوڕۆی خۆ بێ سەرگەورەیەک ئەبێ بۆ مناڵەکان حیکمەتێکی تێدایە خوا ئەو تەکلیفەی لەسەر من لابردووە کە جیهاد لەسەر من واجب نییە و لەسەر پیاو واجبی کردووە دەی ئەمە باڵانسە بۆ ئافرەت ئەمە کەمی ئافرەت نییە دەی باسی جومعە ئەکات جومعە ئەمە خۆی لە خۆیدا دەستکەوتە بۆ ئافرەت ئەمە ئەمە تەکلیفی لێ نەکردووی ئاسانکاری بۆ کردووی جیاکاری نەکردووە و تەکلیفە قورسەکەی خستۆتە سەر پیاو باشە ئافرەتی وا بە گەورە دروست کردوە دەبێ داواکراو بێ نەک داواکار بێ وایە ئەها سبحان اللە ڕێزی لێ ناوە بە ئیحترامەوە داوا دەکرێت شاهید لە بەینا هەیە مارەیی پێ دەبەخشرێ نەفەقەی بۆ دابین دەکرێ مەسکەنی بۆ دیاری دەکرێ دەبێ بژێوی ژیانی دابین بکا و ئەمر واجبە لەسەریشیەتی و ئافرەت سوڵتانی ماڵە بەڵام لە ڕۆژئاوا ئافرەت دەبێ چەند بەرامبەری پیاو مناڵ کەس نازانێ بەرەو کوێ ئەڕوا، بەیانی ڕۆژ بوویەوە هەتاوەکو ئێوارە لە حەزانەن و ئەیسپێرن بەو یاسا خراپە پۆخڵەواتانەی کە سەر لە لە هاوڕەگەزبازی و لە جێندەر و لە فیمینستی و لە ئەو بێباوەڕی و ئیلحادەوە دەرەکات کە خوا پەنا با ئەوانە بەهای خێزانیان نەهێشتۆتەوە ئەیانەوێ لێرەش ئاوا بکەن. بۆیە ئازیزەکانی من ئێمە سوپاسی خوا دەکەین خوای رب العالمین مەکانەتێکی داوە بە خودی ژن ئەها لەگەڵ ئەوەدا کە تەکلیفی نەکردو کردویتی بە دایک سێ جار دایکت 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 پاشان باوکت باشە لەگەڵ ئەوەدا خوای گەورە ئەوان دایک بوون بە نەقس ئەزانن ئێمە ئێستا بە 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 ئەزموونی چوار ساڵی کاری پەرلەمانیمان لەگەڵ هاوپیشەکانمانا مامەڵەمان کردو ئەزانین بە نەقسی ئەزانی ئەزانن کە ژنە بە نەقسی ئەزانێ کە دایکە بە نەقسی ئەزانێ کە حەمل ئەکا بە نەقسی ئەزانێ کە شیر ئەدا بە نەقسی ئەزانێ کە لە چوارچێوەی ماڵدا ئافرەت سوڵتانی ماڵە بەڵام ڕێگریش نەبووە وەرە ئافرەتانی دەوری پێغەمبەری ئەکڕەم علیە الصلوە والسلام سەیر بکە بزانە چ ڕۆڵ و کاریگەرێکیان هەبووە لە چ مەیدانێکا لەگەڵ پێغەمبەری صلی اللە علیە وسلم سەروەرمان جێ ماون ئایا لە کوێی برا سەحابیەکاندا ئەوان بۆ نمونە لە پاش بوون لە هەموو مەیدانەکانا بۆ خۆتانی جێ دێڵم ئافرەتان شان بە شانی برا سەحابیەکان نەجەنگاون، تێنەکۆشاون، هیجرەتیان نەکرد، ئافرەت هەبووە وازی لە هەموو شتێکی خۆی هێناوە لە موڵکی، ماڵی، سەروەتی، تەبەڕای لە کەسوکاری کردووە، شوێن محمد المصطفی کەوتووە، ئەمە گەورەیی نییە صلی اللە علیە وسلم، لە مەیدانی جیهاددا شان بە شان کێ پێغەمبەری سەرەوەروانی پێغەمبەر علیە الصلوة والسلام نوسەیبە کچی عەب چی کەعب چی دەکرد؟ سومەیە چی دەکرد؟ ئەو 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 لە لە ئەو ئەو جەنگە گەورەی کە پێغەمبەری ئەکرەم علیە السلام تەنانەت لێوی پیرۆزی دانی زینەشی شکا کام کێ پارێزگاری لێ کرد لە پێغەمبەری سەرمان ئافرەتان نەبوون؟ بۆیە ئافرەتان لە مەیدانی جیهاددا لە مەیدانی هیجرەدا لە مەیدانی بەیعەتدا لە مەیدانی عیلمدا لە هەموو مەیدانەکاندا شان بە شانی برا سەحابیەکان ڕۆڵیان بینیوە بەڵام تەکلیفیشیان لەسەر نییە خوای گەورە بە سوڵتانی ماڵ دایناون لەبەر ئەوەی کە ڕێزی لێناون، خزمەت بکرێن، حقوقیان پێ بدرێ، مارەییان پێ بدرێ. ئەوەی کە ئێستا بە ئێمەی دەفرۆشنەوە بۆیە زۆر گرنگە، دەستخۆشی زۆر زۆرم بۆ ئەو مامۆستا ماندوونەناسانەی کە علومی شەرعی فێری جەنابتان ئەکەن. هەتا نەگەیتە خزمەتی علومی شەرعی نازانی چ بەرەکەتێکی تێدایە کە ئێمە لە سەردەمی لاویدا خوێندوومانە. کاتێک میرات ئەخوێنی ئەوان چی بە ئێمە ئەفرۆشن؟ ئەڵێن ئیسلام زوڵمی لە خودی ئافرەت کردووە، بۆ ئەگەر ڕەگەزی نێر لە دایک دەبێ دوو مەڕی بۆ سەر ئەبڕدرێ؟ بۆ ئەگەر ڕەگەزی نێر میرات ئەبا دوو بەش ئەبا و پیا ئافرەت بەشێک ئەبا؟ ئێوە ئەگەر میراتتان خوێندبێ و مەعلومی جەنابی مامۆستاشە ڕاستە پێچێ لە حاڵەتێکدا بەشێک بەرێ و پیاو دوو بەش بەرێ ئەی 14 بەشەکەی تر؟ وەرن دیراسە بکەن بزان ئەو 14 بەشەی تر کە ئافرەت تیایا سوودمەند دەبێ ئەگەر ئێمە عیلممان پێ بێ ئێمە لە چەندین وۆڕکشۆپدا کە لەگەڵ ئافرەتانی فیمینیست و ئەوانەدا کۆڕ و سیمیناراتمان هەبووە ئەگەر عیلمی شەرعیمان پێ نەبووبێ مەعلوماتمان پێ نەبووبێ نەمانەتوانی ڕەدێک بەینەوە بە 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 پەیامی خوا بە کەلامی خوا بە قورئانی پیرۆز بە سوننەتە بەرز و پیرۆزەکانی پێغەمبەری ئەکرەم علیە سلام بەو ئەحکامە شەرعیانە بە میرات ئەگەر ئێمە لە میرات شارەزا نەبین چوزانین یەکسەر فریو ئەخۆین ڕاست دەکا بۆ ئەم زوڵمە کراوە بۆ فەرقمان چیە بەڵام لەگەڵ ئەوەشدا سەیرکە لە 14 شوێنی تردا حقوقی ئافرەتی پاراستووە سەیرکە بۆ نمونە ژن کە دایک بێت چەند بەش ئەبات ئنجا لەگەڵ ئەوەدا. وەرە ئەگەر تۆ با ئافرە خوای گەورە نەیویستبێ باڵانسی ئافرەت بپارێزێ تەکلیفی ئیش کردنی لێ کرد بەڵام لە ڕۆژئاوا دەبێ شەواو شەو بڕواتە ماڵەوە نە ئاگای لە خێزانداری هەیە نە ئاگای لە ڕاهاوسەنگی ماڵ هەیە نە ئاگای لە مناڵ پەروەردە کردن هەیە نە ئاگای لە حقوقی هاوسەرایەتی هەیە نە ئاگای لە پارێزگاری خێزان هەیە ئێمە ئیسلام ئەم مافە جوانەی پێداوین کە لە دەوریەک کۆ ببینەوە کە چۆن ئەڵێی کەرامەتی خێزانەکانمان بپارێزین کە پەروەردەیان بکەین بۆ پێغەمبەری ئەکڕەم علیە سەڵات وسلام هانمان دەدات دەفەرمێ گەر کەسێک بەخێوکەری مناڵێک بێ پەروەردە کەری بێ نان پێدەری بێ مەلایکەتانی خوا دوعای بۆ کەن خزمەتکاری پیرێک بێ مەلایکەتانی خوا دوعای بۆ کەن خزمەتکاری نەخۆشێک بێ مەلایکەتانی خوا دوعای بۆ کەن ئەم فەرموودە دڵڕفێنانە ئەوەمان فێر دەکا کە خێزانەکان لە دەور یەکتر کۆ بکەینەوە لە داپیر و باپیرەکانە شۆڕ بێتەوە بۆ نەوە نەوەکان و بچووکەکان ئەگەر ئێمە ئەو بەو فەرموودانە ئیش کەین پیرەکانمان ناچن بۆ خەڵوەتگەی پیری ئەگەر بەو فەرموودانە ئیش کەین نەخۆشەکانمان ئیهمال ناکرێن و کرم دایان بڕزێنێ. ئەگەر بەو فەرموودانە ئیش کەین مناڵەکانمان بە منەتەوە بەخێو ناکەین و منەتی مردم پێتانەوە و دایکتانم و ئەجرم لەسەرتانە و مردم شەونخونی ئەکەم و گیانم ئاو دەرچوو ئەمانە منەتن خوا تۆی کردوە بە دایک نازناوی دایکایەتی لێ داناوی هەڵی بژاردووی گەورەی کردووی چۆن ئەبێ منەتی بەسەرا بکەی لە کاتێکدا تۆ بۆ حەز و ئارەزووی خۆت زەواجت کردووە موتعە لە ژیانی هاوسەرایەتی وەرئەگری لە کاتێکدا پێی بفرۆشیتەوە مناڵ زەمبی چیە ڕاستە حقوقی تۆ لای خوای پەروەردگار پارێزراوە ئەی ئەو مناڵە مافی نیە لەسەر تۆ بەرپرسیارێتی لەسەر گەردنی تۆ نیە پەروەردەکردنی لە گەردنی تۆ نیە نابێ دایکێکی بە حیکمەت و دانا بی نابێ پارێزگاری لێ بکەی نابێ ببی بە درع بۆی، نابێ پەروەردەی بکەی، نابێ هەنگاو بە هەنگاو لەگەڵیدا بڕۆی، نابێ دانایی بەکاربێنی، نابێ ڕۆژانە و هەفتانە و مانگانە سێرچێک بە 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 خسوسیاتەکانیدا بکەی، تاکی جلەکانی، شوێنی خەوی، جل و بەرگی، پێنووس و قەڵەمەکە تێنووسەکانی، هەموو ئەوانە دەبێ دایک بزانێ، جگە لە ئەم ئەم دەردە کوشندەیەی کە خەڵکی ئێمە پێوەی موبتەلا بووە. کەواتە ئازیزەکانم ئەبێ ئێمە بە جۆرێک پارێزگاری لە خێزان بکەین چۆن ملکەچین بۆ جێبەجێکردنی فەرمانی خوای رب العالمین و بە فەریزەی خوای دەزانین، دەبێ ان شاء اللە ئاواش هەستی بەرپرسیارەتیمان تیابێ بۆ پارێزگاری لە خێزانەکانمان لە تاکی خێزان و بۆیە جا جگە لە چاوی بێگانە جاری وایە چاوی خۆیەتیت لەسەرە دەوروبەرت لەسەرە دراوسێت لەسەرە هاوپیشەکەت لەسەرە خوشکەکەت لەسەرە ئەوەی لەگەڵت زۆر تێکەڵە بە قسوسیاتەکانت دەچێتە بەردەمی جاری وایە هێوەر ژنێکت لەگەڵتدایە قسەت لێ سەحب ئەکا ئەڕواتەوە جەنگ بەرپا بێ و شەڕ بە مێردەکەی ئەفرۆشێ بۆ فڵان کەسی شوبرام وایە و تۆ بۆ من وانی دشەکەت قسوسیاتێکی خۆیت پێیەڵێ لەگەڵ مێردەکە شەڕەکەی بۆ مێردی دشەکەم وایە و تۆ ئاوانی بۆیە زۆر گرنگە ئەو حەدیثە لە ژیانی خۆماندا تەطبیق بکەین کە پێغەمبەری سەروەرمان علیە الصلوة والسلام دەفەرمێت، من حسن اسلام المرء ترکه ما لا یعنی، خۆت لە شتێک هەڵمەقورتێنە کە پەیوەندی بە تۆوە نەبێ. کاتێک کە تەداخولی خێزانێکت نەکرد، کەسێکت نەکرد، تایبەتمەندی کەسێکت نەویست، خۆت بۆ خۆت بووی، بۆ ژیانی خۆت بووی، بە خۆت ڕازی بووی، کەست لە خۆت بە بەختەوەرتر نەزانی، هەستت کرد فەزڵی خوا زۆر بۆ تۆ هەیە، نیعمەتەکانی خوا بۆ تۆ زۆر موسەخەرن، قەت تووشی لادان و یەئس و نیگەرانی و بێتاقەتی و مەشاکیل دروست کردن نابیت. بۆیە پێغەمبەری سەروەرمان صلی اللە علیە وسلم دەفەرمێ، پێویستە ئەسڕاڕ و نهێنی هاوسەرەکەت بپارێزی، بۆ هەردوو ڕەگەزە، تۆ ئەسڕاڕ و نهێنی و تایبەتمەندیەکانی هاوسەرەکەت بپارێزە، سوکی مەکە، کەسایەتی دامەبەزێنە، خسوسیاتەکانی لەناو خەڵکدا باس مەکە، تەبیعەت و مامەڵەکانی بۆ خەڵک نەقڵ مەکە، هەوڵبدە حەکیم بە، دانا بە، بە مامەڵەی جوان وەڵامی بدەرەوە، تەوقیتێکی گونجاو هەڵبژێرە بۆ ئەو سلوکانەی کە تۆ بە دڵت نییە، ئەو تێبینیانەی کە تۆ هەتە لەسەری، بە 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 شێوەیەکی گونجاو، بە نەرم و نیانی، بە هەست و سۆزەوە، بە دەستەواژەی جوان، لە کاتێکی گونجاو، دوور لە چاوی مناڵەکان، هەوڵ بدە بە یەکەوە دانوستان بکەن، ڕێ بکەون لەگەڵ هەندێ خاڵە، خاڵە ئیجابیەکان بخەنە ڕوو، خاڵە سلبیەکان بخەنە ڕوو، من ئەم خاڵە چاکانەی تۆم بە دڵە، بە خاڵە ئیجابیەکان وەرە خوارەوە، هاوسەرە شیرینەکەم ئەم کۆمەڵە خاڵە سیفاتە جوانە لە تۆدا هەن زۆر زۆر ئەم خاڵانەتم بەدڵە بەڵام. جا لێرەوە بەڵامەکە لێرەوە دەست پێکا ئەم خاڵانە تێبینیم لەسەری هەیە ئێمە دایک و باوکی مناڵەکانمانین پەروەردەکاری مناڵەکانمانین پارێزبەندی مناڵەکانمانین سلوک و مامەڵە لە ئێمەوە فێر دەبن ئێمە ژینگەیان بۆ دەستەبەر دەکەین لە ئێمەوە فێری خێزانداری دەبن لە ئێمەوە ژیان پێگەهێنن لە ئێمەوە بۆ ئێستا زۆر لە گەنجەکان تاقەتی هاوسەرگیریان نییە بۆ ژیانی هاوسەریان لێ بۆتە دێوەزمە بۆیە ژیانی خێزانداریان لێ بێتە لێ بۆتە هێڵی سوور لەبەرەی ژن و مێردەکان تەفاهومیان نییە دایک و باوکەکان لێک تێناگەن ژیانی خۆیان چۆن ئەڵێی مەسڵەحەت و حەز و ئارەزوو نەفسی خۆیان خستۆتە پێش مەسڵەحەت و بەرژەوەندی خێزان و تاکەکانی خێزانەوە ئەگەر بەو شێوەیە ژیانتان ان شاءاللە دەستەبەر کرد لەگەڵ هاوسەرتان بە تەفاهم و لێکتێگەیشتن دانیشتن قسەکانتان ئاڵوگۆڕ کرد و ڕەگەزی بەرامبەریش دەبێ بە هەمان شێوە ئەسڕاڕ و نهێنیەکانی ئێوە بپارێزێ ئێوە سوک و سەلیم نەکا لە ناو مەجلیسدا عەیب و عارەکانتان هەڵنەماڵێ مەجلیسەکانتان بە قسەی لاقرتێ و سوعبەت بە ناوی سوعبەتەوە نڕازێنێتەوە نا ئەبێ پیاویش لەو مەکانەتە گەورەی خۆی ان شاءاللە تەحەفوز کە هەوڵ بدا ببێتە درع، ببێتە پارێزگاری، ببێتە چەتر، ببێتە مەئوا، ببێتە ناموسی هاوسەرەکەی و ئەویش بە لێزانانە کە پشکی شێر بەر پیاو دەکەوێ کە پەروەردەکاری ژن بە خودی دەستی پیاوە، بەڵام ئەبێ ئێوە ڕایان بێنن، ئێوە وەکو مامۆستا سەیریان بکەن، ئێوە وەکو مامۆستا ڕاوێژیان پێ بکەن، ئێوە وەکو مامۆستا ئەمرەکانیان جێبەجێ کەن، ئێوە کەسایەتی هاوسەرەکانتان پارێزن، ئێوە مڕەبی هاوسەرەکان و باوکی مناڵەکانتان پارێزن، ئێوە مناڵەکانتان فێرکەن کە ئەم باوکە قودوەیە، ئەم باوکە سەرگەورەیە، ئەم باوکە تێکۆشەرە، ئەم باوکە بژێوی ژیان دابینەکا، ئەم باوکە نەفەقەمان پێ ئەدا، ئەم باوکە چەترە، مەئوایە، کە هەتا باوک لە دەست نەدەی، ئێمە بەو مێژوەدا تێپەڕیوین نازانین چ سەروەت و سامان و گەورەیەکت لە دەست داوە، بۆیە تا هەن با قەدریان بگرین و مردوو پەرست نەبین، با تا لە ژیاندان ڕێزیان بگرین، خۆشمان بوێ، مەحەبەت و خۆشەویستیان دۆر بۆ دەرببڕین، با مناڵەکان لە ئێمەوە فێر بن بە ئیزنی خوای پەروەردگار. ئەو خێزانانەی خوا پەنا با کە بەرەو هەڵوەشانەوە و داڕوخان و کرمۆڵ بوون دەڕۆن، ئەو مناڵانەی کە دەبنە قوربانی، ئەو ڕێژەی زۆرەی کە ئێستا ڕێژەیەکی زۆری جیابوونەوە بە داخەوە لە هەرێمی کوردستان هەیە کە پارساڵ لە بەرامبەری سێ لە بەرامبەری سێ هاوسەرگیریدا جیابوونەوەیەک هەبوو. ئەزانن لەو حاڵەتانەدا چی ئەگوزەرێ؟ چەند مناڵ بەرباد ئەبێ؟ چەند مناڵ بەرەڵای سەر شەقامەکان ئەبێ؟ چەند مناڵ سەری لێ ئەشێوێ؟ چەند مناڵ لە بەینی دایک و باوکا دەبێتە قوربانی؟ یا جاری وایە فرە پەروەردە ئەبێ مناڵک دەکەوێتە ماڵی نەنکی کە دایکی دایکێتی ئەمان جۆرە سیفاتێکیان هەیە ڕۆیشتەوە بۆ ماڵی باوکی دایکی باوکی جۆرە پەروەردەیەکی تریانە فرە پەروەردە ئەبێ فەوزایەک لە ژیانی ئەم مناڵەدا دروست ئەبێ کە زیان بە کۆمەڵگا دەگات تاوان زیادەکا ئێمە کاتێک دەچینە نەوجەوانان سجنی نەوجەوانان کاتێک لە مناڵان ئەپرسینەوە کە کەتنیان کردووە، کە تاوانیان کردووە، کە دزییان کردووە، کە چەقۆوەشاندنیان کردووە، کە تلیاکیان کێشاوە، کە کاری ئیباحەیان کردووە، کە خوا پەنا با بابەتی هاوڕەگەزبازی و لیواط و ئەمانەش هەر واریدن، بۆیە بە یاسا ڕێکخراوە عقوبەکانیشیان دیاری کراوە، کە بەدواداچوونەکەین زۆرێک لەو نەوجەوانانە دایک و باوکیان لێک جیابوونەوە لە سەدا هەشتای ئەو ئەو نەوجەوانانە وان کاتێک دێتیتە چاکسازیەکان ئەپرسی لە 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 پیاوان تەنها زۆر جار هۆکاری تاوانەکانیان لێک تێنەگەیشتن تێکگیران لەگەڵ خێزان و دوو بنەماڵەکەی کێ کەسایەتیان پێوە گرێداوە جیابوونەوە یا جاریەوە جیابوونەوەی ژن و مێردێک بۆتە هۆکاری خوێن ڕشتنێکی درێژخایەن تەسەور ئەکەن تایەتی 14 حوکمی ئیعدامی هەیە هەر بە بۆنەی هەڵوەشانەوەی خێزانێکەوە کوشتن و بڕین و سەنگەرگرتن و تەقەکردن و یانی کەیسمان لایە لە ماوەی هەفتەیەکدا شەش کەس لە خێزانێکدا لە دوو خێزانە ئەکوژرێ ئەمڕۆ یەکێکیان ئەکوژرێ ئەچن بۆ سەر قەبران ڕۆژی هەینیە هەر لەسەر قەبرانەکە بە گۆڕەکەوە دوان کەپسەکەن و ئەیکوژن دوای ئەوە بۆ بۆ ڕۆژی دوات هەر لەسەر هەمان سەر قەبران دوانی تر ئەکوژن یانی تۆ مەعقولیەتی تیایە لە هەفتەیەکا شەش کەس لە پێناوی تەڵاقێکدا جیابوونەوەیەکدا بکوژرێ وردە وردە ئەم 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 دوژمنایەتیە شۆڕەبێتەوە بۆیە مەسئولیەتی سەرشانی ئێمە و ئێوە هەروا ئاسان و کەم نییە هەروا سانا نییە هەروا ئاسان نییە خێزانداری هەروا بەڕاستی پیاوی خۆی دەوێ. و ژنی خۆی دەوێ، دایکی خۆی دەوێ، باوکی خۆی دەوێ، مەردایەتی دەوێ، لێبڕانی دەوێ، ئیڕادەی دەوێ، ئیداریاتی دەوێ، دانبەخۆداگرتنی دەوێ، سەبر و ئارامی دەوێ، لێبوردەیی دەوێ، سەبر زۆر گشتگیرە، سەبر لە لە حاڵەتی کرێچێتیدا، نەبوونیدا، قەرزاریدا، نەخۆشیدا، مەشاکیلی ماڵە قەزوورانە، مناڵی چەتوون و هاروهاجە، جاری وایە مناڵەکە نوقسانە، جاری وایە مناڵەکە بە دڵی تۆ نیە، هەموو هەموو ئانە ئەزانن بەرهەمی سەبر چەند گەورەیە لە پێناوی خزمەتکردن و پەروەردەکردنی مناڵەکەت خوشکانی ئازیزم. بۆ نموونە چاکسازی ژنان و مناڵان و بەڕێوبەرایەتی توندوتیژی توژی و شەڵتەرەکان لە هەر خاتوونێک ئەپرسی بۆ ژیانت ئاوای لێهات هەیەتی هەشت ساڵە لە شەڵتەرە هەیە 14 ساڵە لە شەڵتەرە هەیە پێنج ساڵە لە شەڵتەرە هەیە گەنجێکی جوانی وەکو ئێوەیە دوو هەزارە نەوەد و هەشتە نەوەد و نۆیە سەرەنجام نا دەستەبەرنەکردنی ژینگەیەکی ئارام بۆ ئەو گەنجانە و ئەو ئافرەتانەی کە تەڵاق کەوتۆتە بینیانەوە مناڵەکانیش یا لەسەر شەقامن یا لە سجنن کاتێک دەچیتە مناڵانی بێسەرپەرشت یانی بە هەفتە کەئابە لێدەیا مناڵێک تەمەنی یانزە ساڵ بێ سەدان جێ چەقۆ بە دەموچاو و نقوڕچ و بۆکس و خەنجەر بۆکس بە دەموچاویە بێ ئایا خۆت بشوبهێنە ئەمە مناڵی تۆیە ئەمە جگەرگۆشەی تۆیە ئەمە کچێکی هەست ناسکی تازە پێگەیشتووی تۆیە ئەمە کوڕێکی مێرمنداڵی تۆیە یانی ئەبێ با وا وێنای بکەی کە ئەمە جگەرگۆشەی تۆیە ئایا ئازار بە دڵت ناگا کە ئەم جۆرە مەشهەدانە ئەبینی ئایا ئەگەر ئێمەش کەمتەرخەم بین ئیهمال بین بە جۆرێک لە جۆرەکان خێزانەکانمان بەرەو ئەو ئاراستەیە ناڕوا جا بۆیە ئێمە نابێ فریوی بەڕاستی قسە سەقەتەکانی بەشێک لە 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 ڕێکخراوە ئافرەتەکان ئافرەتیەکان بخۆین کە باسی بە هەندێک نازناو کە باسی بۆ نمونە جیاکاری ڕەگەزی دەکات خوای پەروەردگار فەزڵێکی زۆر گەورە و ڕەهای داوە بە ئافرەت و بە هاتنی سەروەرمان ئازادی و فریادڕەسی بۆ ئافرەتان گەڕایەوە پێش ئیسلام ئافرەتان خۆتان زان زیندە بە چاڵە کرا بوونی لەدایک بوونی کچ عەیبە بوو ئێستاش لە هەندستان مامانەکە لە تەنیشتیاتی کاتێک لەدایک بوو زانین ڕەگەزی کچە زیندە بە چاڵیەکە ئیسلام هات ئەمەی ڕەت کردەوە مطلقا حەرامی کرد باشە هەر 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 ئافرەتان نەبوون لە سەردەمی پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام هەزاران فەرموودەیان فێری سەحابیەکان دەکرد ئەی کێ گەورەترین وەزیری بازرگانی بوو لە سەردەمی پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام دایکمان خەدیجە کێ بەحری عیلم بوو دایکمان عائیشە کەواتە ئیسلام هیچ کاتێک ڕێگری لە تێگەیشتنی تۆ، لە پێگەیشتنی تۆ، لە خزمەتکردنی تۆ نەکردووە، بەڵام بەو مەرجەی لە چوارچێوەی شەریعەتی ئیسلامدا بێ. نابێ تۆ بۆ نموونە کە بوویتە خاوەنی ئابوورییەکی سەربەخۆ جەنگ بەرپاکەی سەنگەر لە هاوسەرەکەت بگری من مووچەی سەربەخۆی خۆم هەیە، تەحەکومی پێواکەم، هاوکاریت ناکەم، کە جیاکاری مادیت کرد لەگەڵ هاوسەرەکەتدا درز ئەکەوێتە نێوانتان نە هاوکار بن تەواوکار بن ئیشەکان بەیەکەوە جوان کەن نەک ئەو لە دۆڵێک و تۆ لە دۆڵێک ئەوە زۆر گرنگە کاتێک بتەوێ خێزانت بەرەو سەرکەوتن و تۆکمەیی و مانەوە بمێنێتەوە ئەبێ هاوکار یەکتری بن نەک بۆ نمونە سەنگەر لە یەکتری بگرن کە ئەو باسی ئابوری سەربەخۆکە ڕاستە ئیسلام مافی بە تۆیاوە ئابوری سەربەخۆ دەبێ مافی پێیاوی مارەییت هەبێ و تەحەکومی پێوە بکەی مافی پێیاوی میراتت هەبێ کە تەحەکومی پێوە بکەی خۆت حوکمی حوکم بەو پارو داهاتە سەربەخۆی خۆتەوەکەی کە هەتە تەکلیفیشت لەسەر نییە کە بۆ ماڵ و مناڵی سەرف بکەی بەڵام گەورەییە ئەجرە خەیرە سەوابە کە کاتێک هاوکاری هاوسەرەکەتی لە ڕووی داراییەوە داراییەکەی دەپارێزی خیانەتی لێ ناکەی ئیسرافی تیا ناکەی پارێزگاری لێ دەکەی بۆ شتی خراپ بەکاری نایەنی و لەگەڵەوەشدا بە پارەی خۆت هاوکاری ئەمە هاوسەنگی دەپارێزی مناڵ بەو ڕۆزی حەڵاڵە و ئەو خێزانە ئاشتەواییە مناڵەکانت ساڵح ئەبن هەموو کاتێک دەبێ ئاسەواری گوناهەکانمان لە عاسی بوونی مناڵەکانمان ببینینەوە، کاتێک زانیمان مناڵەکانمان عاسین، بێ گوێن، بە گوێمان ناکەن، ئەو کاتە دەبێت لە کردەوەی خۆمان بترسین. با ئینشاڵا خێزانەکانمان بپارێزین، بیانکەین بە خێزانێکی تەندروست، تاوەکو ئینشاڵا بە جۆرێک لە جۆرەکان ئەو کلتورە جوانەی کە ئیسلام فێری کردووین، ئەو ئاداب و ئەخلاقە جوانەی کە ئیسلام فێری کردووین، ئەو شەریعەتە جوانەی کە ئێوە دەیخوێنن لە ژیانماندا بەرجەستەی بکەین، دەستەبەری بکەین، ژیان ئارام و ئاسوودە دەبێ و خێزانێکی تەندروست بۆ خۆت دەستەبەر دەکەی. کاتێک تۆی ئافرەت وەزیری دارایی ماڵەکەی، نەهێنی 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 و ئەسڕاری هاوسەرەکەت، دارایی ماڵە ماڵ و سەروەتی هاوسەرەکەت لەبەر دەستتدایە، دەبێ ئینشاڵا تۆ ئاسایشی ئەو ئەو ئاداراییە، ئەو خێزانە، ئەو ماڵە بپارێزی. ئەو ئەو خیانەت لەو ئەمانەتە نەکەی کە لەلاتە، هەوڵ بدەی هاوسەنگی ڕابگری، ئافرەتێکی ئیداری بی، ئافرەتێکی سەفیه نەبی، هەمووتان لە شەرعا خوێندووتانە سەفیه چییە، ماڵ بەفیڕۆدان و ئیسراف کردن هێڵی سوورە و ڕەزیلی و ڕشتیش هێڵی سوورە، کەواتە دەبێ هاوسەنگی ڕابگیرێ. کاتێک ئێمە کۆمەڵگا سەلامەت دەکەین کە خێزان سەلامەت بوو، کە تاکی خێزان سەلامەت بوو، کە کوڕ و کچەکانمان ئیشاڵا پەروەردە بوون بە پەروەردەیەکی قورئانی. و گرنگترین شت لەسەر شانی ئێوەی ئازیز، ئێوەی موڕەبی، ئێوەی دایک، ئێوەی ئافرەتان، ئێوەی دڵنەرم، ئێوەی عاتیفە، ئێوەی پەروەردەکار، ئێوەی ڕێزلێگیراو، ئێوەی کە بەهەشت لەژێر پێکانتاندایە، ئێوەی ئەهلی عیلم، ئێوەی بڕبڕەی پشتی کۆمەڵگا، ئێوەی دایکی کۆمەڵگا و پەروەردەکاری نیوەکەی ترن، ئەوە ان شاء اللە بە چی دەبێ؟ بە پاراستنی ژینگەیەکی ئارام، دروستکردنی ژینگەیەکی پڕ محەبەت، پڕ لە خۆشەویستی، پڕ لێبوردەیی، بە پێکەوەیی، بە بە ئاسوودەیی، بە ئارامی، ئێوە دەبێ خۆتان زۆر چاک و ساخ و پاک و پتەو و پۆڵایین کەن تا مناڵەکانیش لە دەستان پەروەردە بێ و ئارام بێ و سەلام بێ سەلامەت بێ و ئاسوودە و حەساوە بێ. ئومێد دەکەم خوای رب العالمین ئێمە و ئێوەش بکاتە دایکێکی فیداکار لە خۆبەختکردن و پەروەردەکردنی ڕۆڵە و مناڵ و جگەرگۆشەکانمان و ئیدارەدانی خێزانەکانمان و پارێزگاری لە خێزانەکانمان بە هیچ قسەیەکی بریق و باقی دەرەوە و ڕۆژئاوا نەخڵەتێین نەخلیسکێین ئێمە شتە چاکەکان وەردەگرین هەر ئەفکارێکی باش بۆ خزمەتی بەشەریەت و ئینسانیەت و خێزان بێ وەری دەگرین بەڵام شتێک بزانین خێزانەکانمان بەرەو مودمین بوون و بەرەو خراپەکاری و بەرەو ڕەگەزبازی و بەرەو فیمینستی و بەرەو بەرەو بە جۆرێک لە جۆران تەبەڕا کردن و عاسی کردن دەبا لای ئێمە هێڵی سوورە هیوای دوا ڕۆژێکی گەش و ڕوونتان بۆ دەخوازم خوای گەورە بەردەوامی و ئیستیقامەتان لەسەر ڕاستە ڕێبازەکەی خۆی پێ ببەخشێ ان شاء اللە ئێوە هەڵگری عیلمن ئەهلی عیلمن ئەبنە چرایەکی درەخشان هەموو هەر لە هەر شوێنێک پێویست بێ دەبنە ڕووناکی و ان شاء اللە کەلێنەکان بە نور و ڕووناکی ئیسلام پڕ دەکەنەوە. وآخر دعوانا ان الحمد لله والسلام علیکم ورحمة اللە وبرکاته.